بەشێکی بەرچاو لە هاوڵاتیانی قەزای دەربەندیخان لە یاریگای سەرەکی شارۆچکەکەیان کۆبوونەوە بە مەبەستی ئەنجامدانی نوێژە بارانە و تەوبە و گەڕانەوە بۆ لای پەروەردگار. بەشداربووانی ئەو سروتە ئیسلامیە لەگەڵ بەجێگەیاندنی سوننەتی پێغەمبەری پێشەوە درودی خوای لەسەر بێت بە نزا و پاڕانەوە داواکار بوون خوای گەورە بارانی ڕەحمەت بۆ گەل و وڵاتمان ببارێنێت. ئێمەش وەک دانیشتوانی شاری دەربەندیخان هەستاین بە ئەنجامدانی ئەم سونەتە گەورەیە لەبەر ئەوەی کەوا خوای گەورە بەزەی بێتەوە پێمانە و بارانی بەڕەحمان بۆ ببارانێ، بارانێک بێتە هۆی لە ناوبردننی هەموو بەڵاو مسیبەتەکان، ببێتە هۆی سڕینەوەی تاوانەکانمان، ببیتە هۆی لێخۆشبوونمان. خوای گەورە ئەگەر بەزەی بە ئێمانایە تۆ بەزەی و بە لێ زمانانە بێتەوە بارانی بەڕەحمان بۆ ببارێنە و هاریشن ئینشاءڵڵا دەساداران کە زوڵم و ستەمەیان هەیە و نادادگەرن کە هۆکاری نەبارینی بەشێکی باران هۆکارەکەی دەساتێکی نادادگەر و زاڵم و ستەمکارە ومێ دەکەین لاچن خوای گەورە بە تۆڵەی خۆی تۆڵیان لێ بکاتەوە بۆی چیتر زوڵم لەو گەل لە بەشمەینەتە نەکەن کە ینی ڕستیان ئەبڕن نادادگەرن نەعاداتی بڵاو کۆنە بۆتە هۆیەوەی کە ئەوتانێ ئێستا لەم خاکە بەپیتە زەوێ بەپیتە باران نابارێ ومێدی ئەوەکەین خوای گەورە دەرگا و ڕەحمەتی خۆیمان لێ بکاتەوە و بارانی ڕەحمەت بڕێژێ بۆ ئەوی کە دەشت و دەر و زەوی و زار و کێڵگە و ڕووبارەکان پڕ بنەوە و دڵەکان ببوژێنەوە و شاخەکان سەوز بنەوە. مامۆستایەکی ئاینیش دووپاتی دەکاتەوە بەدەمەوە هاتنی ئەو ژمارە زۆرەی هاوڵاتیان بۆ سونەتی نوێژە بارانە، بەڵگەی پابەندی خەڵکە بە بیر و باوەڕە ئاینیەکان و پەرۆشیان بۆ زیندووکردنەوەی سونەتەکانی پێشەوای مرۆڤایەتی. وهاتین لەم جێگەی کە جەنابتان ڕاوەساون نوێژە بارانەیەکمان ئەنجامدا کە ئەوش دەرگایەکە بۆ ئەوە ئێمە داوا بکەین لە خوای گەورە کە خوای گەورە بارانی ڕەحمەتمان بۆ ببارێنیوە نوێژەکەمان ئەنجامدا دوعامان کرد و داوای لێخۆشبوون و تەوبەمان کرد لە خوای پەروەردگار و ئومێ دەکەم هەر لێرێشەوە لە ڕێگەی جەنابتانەوە بەڵکو خوای گەورە بەزەی بە حاڵمانە بێتەوە ئێمەش دەست بکەین بە خێر و سەدەقە و حەسەنات و پەشیمان بینەوە لەو گوناهانەی کردومانە چونکە لە گوناهکردن کەس نایباتەوە تەنها بە ئەوە ئەیباتەوە تەوبە بکا و بگەڕێتەوە و ئومێدەوارم خوای گەورە ئەم وڵاتە ئێمەش لە بەڵاو موسیبەت بپارێزێ و لە بێبارانی بمان پارێزێ و ڕوو ڕەحمەتمان تێکا و بارانی ڕەحمەتمان بۆ ببارێن. هاوشێوەی دەربەندیخان بەشێک لە هاوڵاتیانی قەزای شارە زووری نوێژە بارانیان ئەنجامدا و دەستی نزایان بۆ پەروەردگار بەرز کردەوە و هیوایان خواست خودای گەورە بە وشکە ساڵی و بێبارانی و شین نەبوونی بەروبووم و دانەوێڵا تاقییان نەکاتەوە. وشیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام دەربەندیخان.